دا باسی چوار باب دەکەین. یەکەم باسی ئەو ڕفرێنسان دەکەین کە ئێمە بەکارێنین و ئێوەش پێتانڵێن بەکاری بێنن. ئێمە ئەم ڕفرێنسە بەکاردێنین java.com، ئەمە ئەو وێبسایتێکی ئێمە بەکارین زۆری لە بابەتەکانی تێدایە، یعنی یەک لێرە بڕۆیتە خواردیقە بە زۆربەی بابەتەکانی تیایە: چێک بۆکس، رادیۆ بەتن، سپاینەر، لیز ڤیو، ڕێتین، باڕوێ ڤیو، هەموو ئەوانەی تیایە. زۆربەی ئەو بابەتانی کە ئێمە باسەکەین لە کورسەکەی تیایەتی یان ناڵێم هەمووی هەنێکی تیان نیە، بەڵام زۆربەی تیایە. مینوەکان، فراگمێنتەکان هەمووی بەرمونەوە باس کردووە، یعنی زۆر بە ئاسانی ئەتوانی فێری بیت چۆنێتی داخلکردنی داتا و SQL لایت و مان هەمووی تیا باس کردووە. بۆی توانی سوالێکی زۆر زۆر چاک لێمە بکەیت، حتا تاوکو ئەدڤانس. بۆ نمونە ئێستا باسی زیادکردنی ڕیکلام ئادی گۆگڵ بۆ ئەپلیکەیشنەکەمان، یاخود کۆمەڵێ وی دەکاریت وەرمدەکردنەوەی بلوتوس بەکە دروستکردنی ئەپلیکەیشنەکە بلوتوس یا بەکاربێ. زۆر بابەتی تریش تیایە، هەر ئاواتەن هەتیە پیا بگەڕێن زۆربەی بابەتەکان دەبین تێدا، یاخود ئینستاڵکردنی ئەپلیکەیشنەکە، یعنی زۆربەی شتەکانی تیایە ئیتر توانی وەکو سەرچاوان بەکاربێن. و خۆشمان زۆربەی وانەکان بە واقعی ئێمە بەکارێنین، نوکو یەکی لە وانانەش ئەموانێ دەبێ. باش، بابەت تۆم باسی دابردنی ئەکشن بار دەکەین. ئەکشن بار ئەم بەشەی سەرەوەی ئەپلیکەیشنەکەیە، ئەم بەشەی سەرەوە پێی دەوتری ئەکشن بار، یاخود تول بار. تول بارش پێی دەوتری هەنێ حەکات، یان باسی ئەو دەین کە چۆن ئەو تول بار یاخود ئەکشن بارە لابدەین کە خۆی ئۆتۆماتیک بۆی دروست کردین. تەوان ئێمە دروستمان نەکردووە، بە ئەم شتانە لابین سەرەتا. ئێستا ویندۆیەکی بەتاڵمان هەیە، ئەگەر بێت و ڕەنی پێین ئەپلیکێشنەکە دەبین بەبێ ئەوەی ئێمە بۆماندا نابێ، خۆی ئۆتۆماتیکی ئەکشن بارێکی بۆ دروست کردووین. هێشتا ئەپلیکێشنەکە ڕەن نەبووە. باش، تاوەکو ڕەنە بێوایان بێنە سەر ئەوەی چۆن لای بین. دەیدەست سەر فۆلدەری ڕیسۆرس، باشان دەیت سەر ڤالیوەکان، لێرە دەیتە سەر ستایل. دوو کلیک لە ستایل کە تا بۆ دەگرێت. ئەو ستایلانەیە کە لەوانی ڕابردوودا باسمان کرد و دروستمان کردوون. ئەپلیکێشنەکە ڕەن بوو، دیقەت داها. ئەم ئەکشن بارەی سەرەوەی هەیە کە توانی ڕەنگەکەشی بگۆڕنیە بە ڕەنگەی بەدڵی خۆمانە. باشە، لێرە ئەمە هانووسراوە دارک ئەکشن بار. دارک ئەکشن بار یانی چی؟ یعنی تێکستەکانی ناو ئەکشن بارەکەم بۆ دروست کرد کە تێکستەکانی ناوی سپی بێ، چونکە ئەگەر ئەکشن بارە خۆی دارک بێ تێک دیقەت دێن تێکستەکانی ناوی سپی دەبێ، هەلە بە ئەکشن بارەکە خۆی لایت بێ و هەروە تێکستەکانی ناویشی سپی بێ. ئێمە مانەوێت ئەکشن بارمان نەیە، بۆیە نووسی تەنها ئەوە بسڕێەوە کنترۆڵ سپەیس کە مانەوە هەنی بۆ دێنێ. ئەمە هەمووی جۆری ئەکشن بارە، خۆت تاقیان کەرەوە دانە بەدانە. من تەنها باسی نو ئەکشن بارەکە ئەکەم، کلیپ کە لە نو ئەکشن بار پاشان پرۆگرامەکە ڕەم کەرەوە. دەبینی لە ئێستا پرۆگرامەکەمان ئەکشن باری تیا نابێ. لە ڕێگەی ئەم ڕەنگانەش و ئێمە توانی ڕەنگی ئەکشن بارەکەمان بگۆڕین کە تەنها ڕەنگەکە دەگۆڕین بە ڕەنگی کە خۆمان دەمانەوێت و تاو ئەتوانین بین لێرەوە ڕەنگەکە بگۆڕین. ئەمە چکوار ڕەنگەکان لێرەوە ئیمپۆرت کردووە، دیقە دیدەن ڕەنگەکان لێرە فۆلدەری کۆلەرەوە ئیمپۆرت کردووە. یاخود بین ئەم ڕەنگە بووین بە ڕەنگێکی تر کە خۆمان لێرە دروستی دەکەین لە ناو کەلەرە. باشە، ئێستا سەیری بکەین ئەکشن بارەکەمان نەما. زۆر باش، ئێستا بابینە سەر بابەتی سێم لەوانەکەدا کە سویچە. سویچە ڕووکو نای خۆی بەخۆیەتی. ئەمە سویچی کارەبامان بیست و هەمومان. سویچی کارەبا چی هەیە؟ دوو حاڵەت هەیە، یا ئۆن یان ئۆف، یعنی یا کوژانەوە یا هەڵکراو. ئەمە ژەر بە هەمان شێوازە دێنە ئێرەوە. لێرەدا لە کۆمۆنەکە یاخود دێنە سەر بەتنەکە سویچی تێدایە. ئێمە ئەمە سویچەکەی دەهێنین ناو پرۆگرامەکەمانەوە. ئێستا سویچێکمان دروست کرد، کۆنسترینتین دەکەین بە شێوەیەکی ئاسایی. ئێستا کۆنسترینتمان کرد، با ئەمەش بەرین بۆ سەرەوە. باشە، ئەنج سای شوێنەکەی دەگۆڕین دەهێنین ئێراوە. دیقەت بدەن مارجنی گەر لە ئاستی تۆپ و لێفتە گۆڕا بۆوەنە. ئەگەر ئەو ڕاستە خۆ پرۆگرامەکە ڕەن بکەین، دەبین ئێستا ویندۆیەکمانەیە کە تەنها ئەمەی تیایە. کلیک لێ بکەین، ئاها ئێستا ئەوانە هەڵکراوە. بکوژێینەوە ئەکوژێتەوە، ئاواڵیەکە نێکوژێینەوە. ئەتوانینە تێکستی سەری لێرە بگۆڕین. دێنە ئێرە لە سێرچاوە نووسین تێکست، یاخود با هەوڵ بێنین ئێستا وردەوردە کۆد بەکاربێنین. دێنە ناو سویچەکەمان، ئەمە ئەو سویچەیە کە دروستمان کردووە. ئەگەر دیقەت بێن ئەمە تێکستەکەیەتی،
تێکستەکە گۆڕین بۆ ئەو شتێک کە خۆمان بۆ نەسیم، گریمانەم بۆ سیم بەکاردەهێنین، ئەمە بەکاردەهێنین بۆ سیم. ئێستا ئەم تێکستی ئێرە بوو بە سیم. باشە، کۆمەڵێک کشتی تریش هەیە. بۆ نمونە کێمە توانین دوای وەری بگرینەوە، بۆ نمونە لە کاتێک هەر ئاوانێ وەر ئێرە بنووسە تێکست، بۆ نە بنووسەتی خۆی هەر شتێکی هەیە بۆ دێنێ تێکست کەڵەر تێکست سایز هەمە ئەو شتانە توانی خۆ بیگۆڕی. بۆی باسی ناکەین چکۆ دووبارەیە دوو شتی تازە کە لەمەدا هەیە با باسی بکەین، هەردووگەر تێکستی پێوەیە. تێکست ئۆن، تێکست ئۆف، خۆی تێکست ئۆفەکەی بای دیفاڵت ئۆفە. ئێمە ئەیک ئێستا یەکێم بە نمونە ئەیکین توانین بکەین بە لایت، ئەگەر بێت و ئەم سویچە بەکار بهێنرێ بۆ ئەوی سیمەکە مام گۆڕین، سیمی دیزینەکە مام گۆڕین لە لایت بۆ دارک، یا سپی بێ یا تاریک بێ دارک بێت. ئەو کاتە ئێمە تێکست ئۆفەکە یانی کە ئاو کوژاو بێت بای دیفاڵت بە لایت دانی، سیمەکە مان لایت بێ. بەڵام تێکست ئۆنەکە، تێکست ئۆنەکە دەکەین بە دارک. ئەمە خۆ دەتوانی دەستکاری نەکەی، یانی مەرز نییە تۆم ئەم تێکستانە دامنی، مە بەس مۆی کە تۆ توانی بیگۆڕیت دواتر ئەم تێکستانە وەربگریتەوە بەڵگەی خۆ، دەگەر نامەرز نییە بیگۆڕی ئاگادار بە، چونکە لێرە نابینی توانی ناو پرۆگرامەکەدا بەکار بێنیت. و باشە، ئێستا ئێمە دانێکمان دروست کردو، بابین سەر بەشی کۆدینەکەی. کۆدین لەکوێوە بۆ دەکرێت؟ بە ئەمانە هەمیدا بخێنەوە، تاوان لە مەین ئەکتیڤیدیۆ بۆی دەکرێت. ئێمە ئەمانی ئەکسسکین بۆ ئۆ سویچەوە بزانین ئایا سویچەکەمان هەڵکراوە یان نا. یەکەم شت ئۆبجێکتی لە کلاسی سویچ دروست دەکەین بە شێوەیەکی ئاسایی، ناوی دەنێین سویچ. ئەم ئۆبجێکتەکە ما دروست کرد سویچ. دیقەتی بدەن ئیرەرمانەدایاتێ، هەرچەندە سمۆڵیشە، چونکە سویچ کیوەردێکی جاڤا خۆیەتی وەکو فماخوێند لە کۆرسی ئاسی سەرەتایە. سویچیشمان باس کردووە، ئەگەر نازان چیە سێ ئێوە بکەن، ئەنووسین ئێس دەبلیو هەر، کێشەمان نییە. باشە، لێرە ئێس دەبلیوەکە فایند وی وای ئای دی بزانین خۆی ئار دۆت ئای دی با ئینیشەلایزی کەین، پێم وابێ خۆی بۆ ئۆتۆماتیکی سویچ دووی بۆداناوە، ئای دی سویچ دووی بۆداناوە، بەهرە ئای دی بێ. ئێستا مە ئەو سویچەیە ئەتوانین بەڵی خۆمان ئیشی لەسەر بکەین بۆ نەچێکی کەین، ئایا بزانین سویچەکەمان ئۆنە یا ئۆفە. ئەتوانین ئفێدا بنێین، بڵێین ئف ئێس دەبلیو دۆت اس چێکت، اس چێکت یعنی ئەگەر چێک کرابوو، ئەم اس چێک دەم مێسۆ دێکە. ئەگەر هاتو سویچەکەمان ئۆن بێت ڕیتێرنی تروەکە، ئەگەر هات بێت و ئۆفی بێ کوژاو بێت لەو کاتی ها ڕیتێرنی فۆلس دەکە. زۆر باشە، با ئێمە بین تێکست ڤیوێکیش دروست بکەین. تێکست ڤیوێکیش دەینە سەر سکرینەکەمان بە کۆنسترەینتی دەکەین ئەم شێوازە، وانا ئایدیەکە تێکست ڤیو. باشە، با بین بۆ ئێرە ئۆبجێکتە دروست کەین لە کلاس تێکست ڤیو. تێکست ڤیو مە باس کردو ئاگەدار بن تی ڤی ناوێنین تی ڤی. باشە، لێرە ئینیشەلایزی دەکەین تی ڤی یەکسانە فایند ڤیو وای ئای دی ئار دۆت ئای دی دۆت تێکست ڤیو. زۆر باشە، ئێستا ئێمە ئینیشەلایزی ئەوشمان کرد. ئێستا ئەڵین ئەگەر چێک کرابوو، ئەگەر هات و سویچەکەمان هەڵکرابوو، ئەو کاتە چی بکە؟ تێکستی تێکست ڤیوەکەم بۆ گۆڕە بە تێکست ڤی دۆت سێت، تێکستی بکە بە، تێکستی بکە بە بۆ نمونە سویچەکە هەڵکراوە، سویچ ئس ئۆن. ئەگەرش هات و سویچەکەمان ئۆف بوو، ئیلس لەو کاتەدا تی ڤی دۆت سێت تێکست یاخود ئەمان بیکە بە ئۆف. ئێستا بابێنەوە سەر دیزینەکە. دیزینەکە سەیرکەین ئێمە بای دیفاڵت خۆی ئۆفە، کەواتە بێ ئەم تێکستەمان پێمان بڵێت بۆ مامکە بە زە سویچ ئس ئۆف، یانی سویچەکە کوژاوەیە. باڕانێکیم بزانین چیمان پێدەڵێ. سویچ ئس ئۆف، ئەتوانین ئێمە بای دیفاڵت خۆی وای دەکەین کە هەڵکراوە بێ. لێرە دەنووسین چێک دەکەی چی بێ؟ ئەگەر سەحی لێوین دیقەتدا لێرە هەڵکرا. ئەگەر ئێستا بە هەڵکرای ئاوەڕانی بکەینەوە،
امزارا بيت تكست كما بوكا با ترو ياخد اون سويتش اس اون باشا استبا اما شتيك تري لبكين اون كليكي بودان اون كليكي بودان يعني ياخد باشه ایتره تو این مرز دابنی با نمونه بلی اگر هاتو سویچه کم بلی ناو میسو دیگه اکشن بی ببخنیک بلی اگر هاتو سویچه کم اون بو او کات رنگی سیمه کم بو گوره با رنگه اگر ایج اون اوف بو رنگی سیمه کم بو گوره با رنگه یعن باشه بزنین کلیک میسو دی کلیکی هیا با چینج نای میسو دی دروسکین نای یعنی چینج بین بو ایره میسو دی دروسکین پابلیک باسی اکشن دائما اکشن ما کدوم باسی نکن اوvoid change پسشان اوبجکت در کلاسی view اینجا v پسشان یه راده اینجا الان اگر سویچ کنم چک کردم است با ام آورن کن اینجا به همه شوازی این انشالله ازم کردو اقداری اوبن سخوی بای دیفال بی گورم ها ابی با اوف ای کم با اون ای بی با اوف ای کم با اون بم شوازه من اسه اون گوری تو این که آو کر راسه خوب باگراوندی سیما کب گور یا خود هشتی کتر کب ده معنا هیچ قور زنین اتو این خوب یعنی اماش بریتی دی بولا سویچ اسه بابین سر بابا دی سیم که بریتی لسیک بار ما توان ایو لرگی ایو رنگی بورن یعنی رنگی باگراوند کب گورن بوم بسته سرتای ما هم باگراوند کمانه این با این لی اوت کمان نه ویچیا کنسترین لی اوت یک آیدی کی بود دارین آیدی که نه یعنی کنسترین لی اما آیدی که باش هر رک به همه شوازی آنی تر ام دین لیره اوبجکت در کلاس کنسترین لی اوت روزه کهین نه یعنی سی او نه یعنی کنسترین لی اوت باشه لیر اینیشالایزی دکین سی او یکسانه find view by id r.id dot ای چی بو constraint layout تا باش لز جهاتی اما بلین تکست ما بگوارا توانی بین بلین باگراوند اما بگوارا چون بلین cl عملا اگر چک کرا اگر هاو کرا cl dot set background یعنی اکتو زینی زکو باش ایزانی setی background چی بکا کلر اکی بکا باشا اما رنگ دانی ابر رنگ لري دروس کین لا فولدر کلرا لا فایل کلر دوت ایکس ام ال باش اندر کول کینو چون کول کینو گید ریسورس الان گید ریسورس سس دوت گید کلر باش اندر ادا ار دوت کلر دوت نه یو کلر دروس نه کو دوه مونه کلر پرایمری معنی یعنی بو معنی که بو حرکت که سویچەکە کلیکی لێکرابوو بۆ ئۆن هەر کاتێکیش بوو بە ئۆف بۆ مامەکە بە کەلەری ئاکسێنت ئەم دوو ڕەنگە خۆی بای دیفاڵت وی دروستکردنی بەمایکین بۆ دوو ڕەنگە تایخەکەینەوە ئێستا ئەگەر پرۆگراممەکە ڕەن بکەین بزانین چۆن کار دەکا سەرەتا دەڵان خۆی باگراوندی سپیە باگراوندەکی سپیە ئێمە کوژێنینەوە کە کوژانمانەوە بزانین ئەبێ بەس ڕەنگێ ئێبە ئەو ڕەنگە سەوزە ئەمە کەلەر ئاکسێنتەکەیە باش نکار یکی نه بو رنگا شینه که شینه مورد چیا پرایمری یکی ها تکست کنش دقلی اگاری به همه شیه هست باش با بینی سر بابا دیتوارم که سیک بارا سیک بار سیک باریش به همه شیه هست زین سر بشی جده کن لیرا سیک بار من هیا اعمه دهنین ایرو سر تا ها خوی اگر دی قطیب دین سایز اگی زو کمی هیا سیگبار کو چی وای او کو شته یو کوم صوت وای ها بل دی خو اونی ری پی اکید دی قدی بده ک او ای جولینا جمارکی زیا کلیرا جمارکی زیا کو کما کا سیگبار جما ما شو از سبش تکی و درس کینم اما گریما صوت کی باشا با سایز کی بده گریما نم سایز 13 تی پی اکسل علی می سکی ما بک با 13 تی پی اکسل ها دی قدی بده گورم باشه کنسترین نکرده با کنسترین تیکین
عشان ده ينبو ام لاوا اسا كون سترينج تيش ماكر اتوانين هاي تكشي ده سكاي يكين بها ماشي واز بدلي خوما ورمنا يكين بس سي دي بيكسل ماشي واز دي بيكسل باش باشن اي دي كي بودانين يا خوي سيك باري سي بودانا وكشمانية دو اي دينا خوارا هاي اسا الصوت تاكو صيه هي لسا زياترينيه كاتب بيست امج اتريبيوت جي هبل اي ماكس اتريبيوت جي ما صدقاني زور باشا اما صش ما دانا ده اگر ممكن بانجا او كاتب ام بروجريس كيتي يعني او داتا هيك خوي لم تاك هي هيتي خوي باي ديفولت بانجا باشا خوي باي ديفولت بانجا توين بكم بانجا ياخذ توين باي ديفولت انا بكم بصه ياخد نخيب باي ديفولت هر صفري خوي بيت تويتر باسكين تقريبا ما جرينجا كاني باشا سببين بو مينكا اللي رأي ما بيستا هاشتا كماني اللي ركودي دي لسر منوسين و بكاري بين اوبجيكتي كلي دروسكين اوبجيكتي لسيق بار دروس داكين سيق بار ناي يعنين اس بي كورت كده وشتا كيا اس بي اس بي باشا اللي رادا ان شاء الله زي اس بي كمان داكين اس بي اكسان داكين با find view by id r dot id dot ناوي سيك بار بويدا نوسي ودانا بويدا نوسي سيك باري سي هنا اخوي اس ان شاء الله يزيش معاكر باشا اما توانين اس ايج لسر اما بكين شوانا توانين بلين اس بي دوت جيتي بروغريس بروغريس هي ما بوري تيارنكا اسا ما بزاين شري تيار نكا ها هلو يوسي دو يستي بزاين شري تيار نكا لسري بوسطة دي قد public انتي get progress يعني انتي جري تيار نكا ياخد بشوازي كتير تواني بيكين اها يعني على انتي جري تيار نكا باشا يستا اما تيكس بيو يك مان هي كا program مكرا نيبا اوتوماتيكي امي بخين سر راستو خو تي في دو سيت تيكس تيكين بشي بداتاي progress باركا من رقی ام گیت تکس گیت پروگرسو بو ما ریتر نگا کسن هه بلا می تیز ریتر نگا ام پیست کاستی کین بو سترینگ وای تو شیرل نوی استبیو تکس وی وی که همانا اتوماتیکی بی که بو ده بو نرخی کلا پروگرس بارکه هه طب انت نه ل جاریه کما کاتک پروگرام کرن به نک کاتک گوری ما اس ک پروگرام کرن به پروگرس بارکه بای دیفالت خو ما صفر ما بو دنه بو اتوماتیکی که به صفر اگه هات بو 50 کما دنه ایکل بو 50 باشا يستا بقى مش تيك تري ديبكين بين امسك برا وهي ديبكين هركاتك جورا اوتوماتيكيا نرخي ام تيكس سيت تيكس تب جور هلو كومي ايرا هاكا صوتو كزا كمانا جوري بوما بستا ميسو دي اما ميسو دي بكار دهين الين اس بي اس بي دوت سيت اون سیگ بار چینج لیسنر اما هر که تک کب گوره اوتوماتیکی ام میسود کول دکریت زور باشه ببین بو ای بزن بطاعتی چون اما اشتانه بکرده هینین بوره ویبشتی در جاگه در من هول بن اگر زنی تن کمپیتره کتن تو شکشه خوابونه و منه بو اندروید استودیو لگل گوگل ها بیگو بکر مین چون که هر دوکن باشه گی زول رام داگیر کن باشه ها اسم مسود من هست سید اون بار چینج لیسنر اون سیگ بار چینج لیسنر هر کدی که سیگ بار کو گوره اتوماتیک رانه اما هم کد کپی کن ای اور نه سایت او دو تا اون سیگ بار اما کد کی تی خود تن تو اندس نکه باشه تنها اما که منای سیگ بار کی خو من که نای اس بی اثر اتوماتیک کد ایجا کا استا ها هم کود سی مسودی هست یه قدر دن بایش تک تا نبت شاوا او آلوز نبیش کاش تک زو زور هستانه بو نیک آو زور دیاره زور باشه سی مسودی هست مسودی کم یعن کاته که پروگریسه که بگوره هر کاته بگوره او کاته او مسوده کول بکره بو نمونه ها اگر دیقت دامن او ای گورم ها تا
تاو ئێرە سنجار گۆڕی میانزجار کاتەیان زجارم مێسۆ دە کۆڵ دەکرێت مێسۆی دو ئۆن ستار تراکین تاچ تەنها یەکەم جار کۆڵەکرێکەکەی گۆڕم یەکەم جار کۆڵەکرێکەکەی گۆڕم کار شتێبتێت تۆ لێرایەکی ئێستا باسی تۆستمان نەکردو بۆیان تۆستە لابین هەر شتێکەممانە ئێمە ئەوە دەکەین باشە مێسۆدی سێمیان کاتێککە دەوەستیت ئەها من کە ئاوا دەست پێەکەم یەکەم جار مێسۆدی ئۆن ستارت کۆڵ دەکرێت کە بەردەوام ئۆن پرۆگرێس بەردەوام کۆڵەکرێ کە وەستام ڕاستەوخۆ مێسۆدی ئۆن ستۆپ کۆڵ دەکرێت ئیتر هەر شتێک بتوێت تۆ توانی لەو کاتەیە بیکەین بۆ نمونە مانە تێکستێ بگۆڕین تێکستەکەی بگۆڕین لێرە ئەڵێن کار کاتێ پرۆگرێس گارەک گۆڕە وەکو ئەمە ئەمانە ڕاستەوخۆ نرخەکەشی گۆڕێ بەی پرۆگرێس بارەکە بۆیە دەڵێن ڕاستەوخۆ تێکست ڤیوەکەمان بۆ یەکسان بکە بەچی سێتی تێکستەکەی کە بە چ شتێک ئەتوانین بەم شێوازە بیڵین یاخود ڕاستەوخۆ ئەمە پارامیتەرێکی هەیە کە ئینتی پرۆگرێسە پرۆگرێسەکەیت هەیە ئەتوانین ئەو پرۆگرێسە بەکاربێنین لە جیاتی ئەوەی خۆمان پرۆگرێس ئەوە بەکاردێنین ئەمەر کاتێکە بگۆڕێ بەردەوام نرخی ئەو تێکست ڤیوەش دەگۆڕێ وە لە یەکەم جاریشە کە دەست ناکەم بە جوڵە ئەنووسین چی ستارت وەر کاتێکیش وەستاین یانی ئیتر وەستاین لە سەرینەکە بۆمان بڵێ ستۆپ زۆر باش با پرۆگرامەکە ڕەن بکەینەوە ئەمە سفرە سەرەتا کە خۆمان لێرە نووسیمانە سێ تێکسی کە بە پرۆگرێس بارەکە یەکەت دا دەستمان پێکرەوە زۆر خێرا وێ ساردەکەی پیشانەیە گەن نە ئەگەر هاتە ئەو تۆستەکەمان پیشان بەکاربێنای پیشانەیە یەکەت بدەن ئەها ئەگۆڕە بەردام کە وەستاین ئەیە بە ستۆپ چکە خۆمان ئەوەمان بدەناوە کە دەست پێیەکەین ساردەکەش ئەکا بەڵام زۆر خێرا پرۆگرێس بارەکەش کۆڵ دەکرێ بۆیە هەستی پێناکەی بەردەوام دەگۆڕێ بەردەوام دەگۆڕێ ئەگەر مانێت لە کۆتا شوێن کە وەستاین لەوەی بێت ئەو کاتە ئەمە لا دەبین یانی تێکستەکە بێ بەوە بۆی نەبێ بە ستۆپ ئەو کاتە ئەمە لێرە لا دەبین باشم پرۆگرامەکە ڕەن دەکەینەوە کە وەستاین 62 دوای تاوەکو خێ بڕۆین سێ تێتوانی کێرنەک تۆ لێرە ناوەستیت سەوتێک دەربکات ئەمانی پرۆگرامەکەمان سەوتێک پلەی بکات ساوندێک پلەی بکات کە ئاسانە ئەوە شەها سێری وەکو ئەمە سەکەم من لێرە ئاوەستەم ساوندێک پلەی بوو نازانم ئەگەر گوێتان نێو بێت چونکە مایکرۆفۆنە نازانم ئیتر ئەگەر گوێتان نێو بێت بەو شێوازە ئەمەش بریتی بوو لە سیگ بار و هەرێک لەم بابەتانی تری کە لەم وانەیەدا باس ناکرد بەهیوای ئەوەی سوونتان لەم وانەیە بینی بێت